الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وصلى اللهم وبارك على سيد المرسلين محمد وعلى آله وصحابته أجمعين. برایانی ئازیز و خۆشەویستم، لە پرۆگرامی زات بابەتی عەقیدە و بیروباوەڕ قۆناغی دووەم گەیشتوینەتە لاپەڕەی 67، باس لە بەشەکانی صفاتی خوای پەروەردگارەکەین، أقسام صفات الله عز وجل. بفەرمە مامۆستا سۆران. أقسام صفات الله عز وجل. تنقسم صفات الله تعالى إلى عدة أقسام باعتبارات مختلفة. القسم الأول باعتبار الثبوت وعدمه، وهو نوعان: صفات ثبوتية وصفات سلبية. صفات ثبوتية وهي التي أثبتها الله لنفسه أو أثبتها له رسوله صلى الله عليه وسلم، كالحياة والعلم والوجه والنزول والاستواء وغيرها من الصفات، وكلها صفات مدح وكمال، وهي أغلب الصفات المنصوص عليها في الكتاب والسنة. وهذا النوع يجب إثباته له سبحانه وتعالى على الوجه اللائق به. صفات سلبية. صفات سلبية وهي التي نفاها الله عن نفسه أو نفاها عنه رسوله صلى الله عليه وسلم، كالموت والنوم والظلم، وكلها صفات نقص. والواجب في هذا النوع نفي النقص مع إثبات كمال الضد كما تقدم، فقوله تعالى: ولا يظلم ربك أحدا. الواجب فيه الإيمان بانتفاء الظلم عن الله وثبوت كمال العدل. برا ئازیزەکانم، صفاتەکانی خوای پەروەردگار دابەشە بن بەپێی هەندێک اعتبارات. بەشی یەکەم بە اعتباری ثابت بوون و جێگیرکردن و دژەکەی ناجێگیرکردن. ئەمە بە اعتباری ئەوە ئەبێتە دوو بەش: صفاتی ثبوتی کە خوای تعالی ئیسپاتێکا بۆ خۆی، صفاتی سەلبی کە خوای تعالی نەفیەکا لە خۆی. صفاتە ثبوتیەکان ئەوەی خوا ئیسپاتێکا، بۆ نمونە حەیات، خوا ئیسپاتێکا کە خوا حەیە، یعنی بۆیە ئەبێ ئێمەش ئیسپاتی کەین. و هەروەها صفاتێلێک کە صفاتی بۆ نمونە نزول کە پێغەمبەری خوا ئیسپاتێکا، ئەبێ ئێمەش ئیسپاتی کەین بۆ خوای پەروەردگار دابەزین. لە عەکسی ئەمەیە صفاتێلەکەی خوا نەفی کردووە لە خۆی یا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم نەفی کردووە، یعنی کە لە خوایان نییە. بۆ نمونە مەوت، خوا ئەمرێ؟ نامرێ، خوا نەمرە. کاتێ ئێمە نەفی صفاتی مردن لە خوا ئەکەین، کەوا بۆ ئیسپاتی چی بکەین؟ دژەکەی بە کەمالی لە خوا هەیە. کاتێ خوا نامرێ کەوا بۆ حەی و باقیە. کاتێ ئەڵێن خوای تعالی ناخەوێ، کەوا بۆ خوای تعالی قیامی دائمی هەیە. کاتی ئەڵێن خوای تعالی زوڵم ناکا، کەوا بۆ خوای تعالی چی هەیە؟ عدلی مطلقی هەیە. ئەمە زۆر گرنگە. جا خوای تعالی لە قورئانی پیرۆزا فەرمێ: ولا یظلم ربک احدا. خوای تعالی ستەم لە کەس ناکا، پێویستیش بە ستەمکردنیش نییە. کەوا بوو ئیسە ئێمە هەندێک صفاتێ ئیسپاتمان کرد کە خوا و پێغەمبەری خوا ئیسپاتیان کردو، هەندێک صفاتیش هەیە نەفیمان کرد کە خوا و پێغەمبەری خوا نەفیان کردو. ئەمە بەشی یەکەم، ئەمە جۆری یەکەمە لە جۆرەکانی صفات و ئەسما. بڕۆین سەر جۆری دووەم. القسم الثاني باعتبار أدلة ثبوتها، وهو نوعان: صفات خبرية وصفات سمعية عقلية. صفات خبرية وهي الصفات التي لا سبيل إلى إثباتها إلا بالسمع والخبر عن الله أو عن رسوله صلى الله عليه وسلم، وتسمى صفات سمعية أو نقلية، وقد تكون ذاتية كالوجه واليدين والقدم والعينين، وقد تكون فعلية كالفرح والضحك والاستواء والنزول. فكل صفة لا سبيل لإثباتها إلا بالخبر فهي صفة خبرية، سواء كانت ذاتية أو فعلية. صفات سمعية عقلية وهي الصفات التي يشترك في إثباتها الدليل السمعي أي النقلي والدليل العقلي، والدليل العقلي وقد تكون ذاتية كالحياة والعلم والقدرة، وقد تكون فعلية كالخلق والإعطاء. بەڵێ خۆشەویستەکانم، پێشەوەی باسی قسمی دووەم بکەین شتێکی ئەبێ بیزانن. ئێمە هەندێ صفاتی خوای پەروەردگار هەیە. باشە، با بڕۆین سەر صفەتی دووەم جارەکان. ئەوەی سەر دوای خۆی لە صفەت سێمەوە باسەکە کە من ئەمیز بڵێ. قسمی دووەم بە اعتباری ئەدیلەی. ئەو ئەدیلانەی کە ئیثباتیەکە دەلیلەکان یعنی هەندێک صفاتمان هەیە نەقلیە یعنی نەقل لە قورآن یان لە سوننەت. نەقل چییە؟ نەقل بریتیە لە قورآن و سوننەت، یعنی لە ڕێگای قورآن و سوننەت و ئێمە پێمان گەیشتووە. هەندێک صفاتیشمان هەیە لە جگ ڕاستە لە ڕێگای لەوانەیە لە ڕێگای قورآن و سوننەتیش هاتبێ، بەڵام عەقڵیش تیایا بەشدارە، یعنی بە عەقڵیش ئەگەی پێی. ئێستا بڕۆ تەماشای کتێبەکەی ئەفلاتۆن بکە، یعنی تەماشاکەی بڕۆی تەماشاکە هەنێک باسی خواکەن، ئەو خوایی کە هەیە باسی هەندێک صفاتی خواکەن، یعنی تر ئەو هەروەی قورآن شەوەی گوتووە، مەسە حیات بۆ خوا ئیسپاتەکەن، مەسەلەن یعنی علم بۆ خوا ئیسپاتەکەن، قودرە، خیبرە، یعنی تۆش بە عەقڵ بیرکەرەوە، یعنی سەیری کەون کە سەیری خەڵقی ئینسانەکان و مەخلوقاتەکان بکە، بۆ هەنێشت بۆ دەرەکەوێ. یعنی خوایە کە بیستنی بە من داوە کەوا بۆ خۆی سەمیع وانە، فاقد الشيء لا يعطي. ئێمە بەسیرین، بەسەرمانەیە، کەوا بۆ خوای تعالی بەسەری کاملی هەیە وانە. یعنی ئەمە هەر بە عەقڵ شەی دۆزیتەوە، بەڵام لەگەڵ ئەو شار لە قورآن شار هاتووە. کەوابوو سیفاتەکانی خوای پەروەردگار هەندێکی خەبەریە، یعنی لە ڕێگای خەبەرەوە هاتووە. خەبەر، خەبەر یعنی هەواڵێک لەلایەن خوا و پێغەمەرەوە. هەندێکیشی هەیە سەمعی و عەقڵی تێکەڵە، یعنی ئەگەر تۆ خەبەریش نهاتایە هەر بە عەقڵ پێیەگەی، بەڵام تر خەبەریش هاتووە هاوکاری کرد، یعنی وەکو بڵێ تەئکیدکردنە لەسەر ئەو سیفەتە. ئەو سیفەتانەی کە خەبەریە، بۆ نمونە هەندێکی طبعا زاتیە لە خودی خوایە هەیە، هەندێکی کاری خوایە. سیفەتە زاتیەکان آخر طبعا لە بابەتی سێما لە بەشی سێمای خوێنین. سیفەتی زاتی یعنی لە خودی خوایە هەیە، لە خودی خوایە هەیە، یعنی سیفەتێکە لە وەکو بڵێ کرداری نییە بەڵکو خودیە، ذاتیە. هەندێک سیفاتیشمانەیە کرداریە، یا عملی خوایە، کرداری خوایە. سیفاتە کرداریەکان، سیفاتە زاتیەکان وەکو چی؟ وەکو وەجه، ئێمە پێڵین ڕوو، یان دوو دەست، یان پێ، یان چاو. ئەمە خوا ئیسپاتی کردو لە قورئانە، يد الله فوق أيديهم وانە؟ یا لە حەدیث هاتووە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باسی دوو دەستی خوا ئەکا، یا باسی چاو، تجري بأعيننا وانە؟ ئەوەی سەفینەکەی نوح علیه السلام. ئەم صفاتانە چین؟ صفاتێلێکی زاتی و هەم لە خەبەریش هاتووە. یعنی لە ئێمە ئەگەر ئەمە لە ڕێگای قورئان و حەدیث و نەبی ئەم صفەتە نازانین، لە ڕاستیا نایزانین. هەندێک کردار صفاتیش هەیە هەر خەبەریە، بەڵام بە فعلیە، یعنی فعلی خوای پەروەردگارە، کاری خوای پەروەردگارە، وەکو فەرح، پێخۆشبوون. یعنی خوای تعالی دڵی خۆشە بێ مەسەلەن بە ئەوە ڕۆژ عەرەفە. یا پێکەنین، خوای تعالی پێکەنی بە کاری فڵانە کەس، یا ئیستیواکردن لەسەر عەرش، یا دابەزین بۆ ئاسمانی یەکەم. ئەم سیفاتانە فعلی خوان و هەم خەبەریشن لە ڕێگای ئایەت و حەدیثەوە گەیشتەتە ئێمە. هەندێک سیفاتمانەیە وەکو وتمان عەقلی سەمعیە، هەم لە عەقلیشا ئیسپات بووە، هەم لە ڕێگای خەبەریشەوە گەیشتۆتە ئێمە، وەکو بۆ نمونە باسی حەیات و قودرە و ئەمانە. ئیتر هەندێکی طبعا ئەمیش هەم فعلیە، هەندێکی ذاتیە. ئەوانەی کە ذاتین وەکو چی؟ وەکو حەیات و علم و قودرە، ئەمە لە ذاتی خوایە هەیە. فعلیەکانیش وەکو چی؟ وەکو خەلق، ان الله خالق، وانە خوای گەورە خالقە، ئەمە فعلی خوایە. یا خوای تعالی ئەبەخشێ، ها عطاء، ئەمە فعلە. کەوابوو ئەمە قسمی دووەمە. قسمی دووەم هەندێ لە سیفاتەکانی خوا کاگازاد چین؟ قسمی دووەم خەبەریە، هەندێکیشی سەمعی عەقلیە. تەواو وراکانم. سا ڕۆین سەر سێیەم، تقریبا باسیشمان کرد هەر لە ناو بابەتەکەیە، بەڵام دووبارە یەکەینەوە بۆ تەئکیدکردنی زیاتر. القسم الثالث باعتبار تعلقها بذات الله وأفعاله وهو ثلاثة أنواع صفات ذاتية وهي التي لم يزل ولا يزال الله متصفا بها فهي لا تنفك عنه سبحانه وتعالى كالعلم والقدرة والحياة والسمع والبصر والوجه واليدين ونحو ذلك. ويسمى هذا النوع الصفات اللازمة لأنها ملازمة للذات ولا تنفك عنها. صفات فعلية. وهي التي تتعلق بمشيئة الله إن شاء فعلها وإن شاء لم يفعلها. وتتجدد حسب المشيئة كالاستواء على العرش والنزول إلى السماء الدنيا والغضب والفرح والضحك وتسمى الصفات الاختيارية. صفات ذاتية فعلية باعتبارين. فهي باعتبار أصل الصفة ذاتية وباعتبار آحاد الفعل فعلية. فالكلام صفة ذاتية باعتبار أصله لأن الله لم يزل ولا يزال متكلما. أما باعتبار آحاد الكلام وما يوقعه الله تعالى من كلام فهو صفة فعلية لأن الكلام يتعلق بمشيئته سبحانه فمتى شاء تكلم سبحانه ومتى شاء لم يتكلم. بەڕێزان بۆ ئەوەی لەمە جوان تێبگەین یعنی هەر لە با پێشان نمونەیە بێرینەوە لە مرۆڤە دوایەوە ئەو نمونە بە تەشبیه نەبێ و نمونەی بەرزی بە خوای پەروەردگارە تەطبیقی لەسەر سیفاتەکانی خوای پەروەردگار. ئێستا سەیری سیفاتی مرۆڤێ بکە. من پرسیارتان لەکەم لە سیفاتی مرۆڤێک بۆ نمونە ئەڵێم ئەم کەسە کەسێکی شارەزایە زانایە ئەمە کاتی ئەڵێم ئەم کەسە زانایە ئەمە سیفاتێکی ذاتی کەسەکەیە لە خودی کەسەکە هەیە یا کرداریەکە کردارێکە ئیکا ذاتی. کاتی ئەڵێم فڵانە کەس زیندووە. یعنی مە حەیە یعنی صفاتێکە لە خودی کەسەکە هەیە. یعنی ئەگەر کابرا هیچ کارێکیش نەکا هیچ کردارێکیش نەکا هەر زیندووە. یعنی صفەتە لی جیا نابێتەوە هەر بەشێکە لە خۆی. معلومە؟ کاتێ ئەڵێین بۆ نمونە بڵێن تووڕە بوو بڵێن پێکەنی. ئەمە فعلیە. بڵێن هات ئەمە فعلە. بڵێن ڕۆیی ئەمە فعلە. بڵێن دابەزی ئەمە کارە صفاتێکی کرداریە. بڵێن بەرزۆ بوو ئەمە صفاتی کرداریە. هەندێک صفاتێ تێکەڵە. بۆ نمونە مناڵێک تێژی مناڵەکەت قساکە بەڵێ قساکە. ئایا ئەمە زاتیە یا کرداریە؟ هەردوویەتی. یعنی ئەو کەسە خۆی لە خۆیان توانای قسەکردنی هەیە و خۆی لە خۆیشیا قسەی شەکا. بە تەشبیه نەبێ و نمونەی بەرزی بۆ خوای پەروەردگار ئێستا ئەمە تطبیقی کە لەسەر خوای پەروەردگار. یعنی ئەمە بۆ ئەوەی تێبگەین بە جوانی خوای تعالی هەندێک صفاتی ذاتیە. هەندێک صفاتی خوای پەروەردگار ذاتیە لەگەڵ خودی خوایە وەکو علم قدرە ئەمانە. هەندێک صفاتی خوای پەروەردگار هەیە صفاتی کرداریە. خوای تعالی تووڕە ئەبێ لە فڵانە کەس خوای تعالی لەعنەتی لە فڵانە کەس کرد خوای تعالی دابەزیە سەر ئاسمانی یەکەم خوای تعالی بەرز بوویەوە استوای کرد لەسەر عەرش. ئەمە صفاتی چییە؟ کرداریە. هەندێک صفاتی شێ تێکەڵە لەبین کرداری و لەبین وەکو بۆ نمونە کەلام. خوای تعالی وکلم الله موسى تکلیما. خودی لە خودی خۆیان خوای پەروەردگار متەکەلیمە و کە قسەی شەکا ئەوە صفاتێکی فعلیە. معلومە؟ ئەمە تقریبا ملخصی بابەتەکەیە بۆ تێگەیشتن یعنی لەوانەیە ئاسانتر بێ. بەڵێ ئەم جادەینە سەر ضابطی مامۆستا ئەو ملاحظەیە بخوێنەوە ضابط وضابط الصفات الفعلية أنها تقيد بالمشيئة تقول يرحم إذا شاء ويغضب إذا شاء ويكتب إذا شاء بخلاف الصفات الذاتية فلا تقول يقدر إذا شاء ويعلم إذا شاء بل هو سبحانه عليم قدير في جميع الأحوال. چۆن ذاتی فعلی لە یەک جیا بکەینەوە؟ چۆن صفاتی ذاتی لە صفاتی فعلی جیا کەینەوە؟ ئیذا شاءێکی لەگەڵا بخە ئەگەر ویستی لەسەر بێ ئەگەر جملەکە ڕاست دەرچوو ئەوە معنای صفات فعلیە. خوای تعالی تووڕە ئەبێ ئەگەر ویستی لەسەر بێ. خوای تعالی دا ئەبەزێتە سەر ئاسمانی یەکەم ئەگەر ویستی لەسەر بێ. خوای تعالی هاسێک ئەوە هەمووی صفاتی فعلیە. بەڵام ئەتوانی بڵێ خوای تعالی ئەژی ئەگەر ویستی لەسەر بێ؟ خوای تعالی علمی ئەبێ ئەگەر ویستی لەسەر بێ؟ ها واضح مامۆستا سۆران؟ بەڵام بۆ کەلام سەیرەکەی لە کەلامە چۆنە؟ لە حاڵەتێکە ناتوانانی بڵێ خوای تعالی ناسێ ئەتوانی بڵێ خوای تعالی هەر خۆی متەکەلیمیشە وەکو ذات و ئەیشتوانی بڵێ هەر کاتێ بێوێ قسەی شەکە. یعنی هەر دوو حاڵەتەکەی تایە. بۆیە بێ ئاگامان لەو ملاحەزە بێ و لێرەشە سێ کوچکانەیەکی جوانی پیشان داوە. ئەڵێت صفاتی ئەقسامەکانی ئەقسامی صفاتی خوای پەروەردگار بە اعتباری ثبوت و عدم ثبوتیە و سلبیە. ثبوتی یعنی ئیسپات بە قورآن و سنت سلبی یعنی نەفی دەکردووە نەفی کردووە. قورآن و سنت نەفیان کردووە. باعتباری ئەدیلەی ثبوت صفات مانای خەبەریە یعنی بە لە قورآن و سنت وەرمان کردووە. صفاتشمان هەیە یعنی خەبەری یعنی ئەوەیە کە بە عەقڵ مەجالی تیا نییە هەر بە سەمعی بیستمە بیستمانە و باعتباری هەر بە هەمان شێوە باعتباری ئەدیلەی ثبوت هەمانە سەمعیە و عەقڵیشە. یعنی بە عەقڵیش پێیەگەی یعنی ئەگەر عەقڵ بەکاربێنی پێیەگەی. باعتباری ذات و فعل ناوە جوانەکانی خوای تعالی هەنێکی ذاتیە هەنێکی فعلیە هەنێکی ذاتی و فعلیە. ئەگەر تەماشایەکی بکەنەوە تۆ زێورد ببنەوە لی ئەو قسانەی خۆمانوتان مختصەرەکەی ئەمەیە. أقسام صفات الله عز وجل باعتبار الثبوت وعدمه ينقسم إلى قسمين ثبوتية سلبية. تا هەر بیکرە کوردیش. ئەو دووەیە ثبوتی ئەوەی خوای گەورە ثابتی کردووە لەسەر خۆی. ئیسپاتی کردووە. سوننەتە ئیسپاتی کردووە لەسەر خۆی جێگیری کردووە لەسەر خۆی ئەم سفاتانە و سلبیەکانیش ئەوەی کە خوای گەورە نەفی کردووە. ئەتوانی یەک نمونە بۆ بێنیتەوە بۆ سلبی یەک نمونەشم بۆ بێنیتەوە بۆ ئیسپات ئەوەی کە خوا ئیسپاتی کردووە ئەوەشی کە خوا نەفی کردووە ئەوەی کە خوا نەفی کردووە وەکو چی؟ ئەوەی کە خوا نەفی کردووە وەکو مەسەن خەو. ولا يخطر وەکو مردن. وەکو مردن. ئێ عەکسەکەی ئیسپاتە. ئەوەی کە عەکسەکەی ئیسپاتە کە ئەڵێی مەسەلەن. مردن عەکسەکەی چییە؟ حەیاتی دائیمی. ژیان. ئێ ئەوەکەی تر خەوەکە عەکسەکەی قەیومیەتی دائیمیە. ئێ ئەوە کەوابوو ئەوەیان خوا ئیسپاتی کرد ئەمەیان خوا نەفی کردە. ئیتر مەعلومە. ئێ. باعتبار أدلة الثبوت خبرية سمعية عقلية. خەبەرەکە ئەوەیە کە بە خەبەر هاتووە تۆ ناتوانانی بە علم پێی بگەی ناتوانانی وەی ئەستەکانی خۆت پێ بگەی. وەکو چی؟ وەکو مەسەلەن دوو دەستی؟ دوو دەستی خوا. ئێ. ئێمە نەما بینیمان و ناتوانین ئیسپات بکەین کەوا خوای گەورە. ئەگەر خوا نەیوتایە ئێمە نەمانەزانی. ئێ. ئەوی تر سەمعی عەقلیەکە وەکو حەیات وەکو علم علمی خوای گەورە. یعنی ما عەقڵیش پێگا. عەقڵیش پێگا تۆ خوای گەورە یعنی کە حەیاتی وە من و تۆ بەخشیە و بەردەوامیش حەیات ئەبەخشێ یەکەوابوو خۆی ئەلحەیە ئێ معقولە ئەچێتە عەقڵۆ ئەخر ئەمە کە وتمان عەقڵی بەمەیە ئازانی ئەچێتە عەقڵۆ زاتێک حەیات بە خەڵک ببەشێ خۆی ببەخشێ خۆی مردبێ شتی وا نابێ. ئەم هەموو عالمە لەسەر ئەرزە هەیە خەڵکێک کە خوا دروست کردووە علمی پێیە علمی پێیە معقولە خوای گەورە علمی نەبێ؟ خۆی علمی لە هەموویان زیاتر نەبێ؟ بەڵێ. باعتبار تعلقها بذات الله وأفعاله فعلية ذاتية ذاتية فعلية. لە کرداری خوایە ئەگەر ویستی ئەیکا ئەگەر نەیویست نایکا. جوان. ئەمەشیان زاتیەکە هەر تیایەتی هەر خوا لە خوایە هەیە یعنی ئەو صفاتە و هەندێکیش هەیە هەم ذاتیە و هەم فعلیە. باش ئەکرێ صفەتێک لە هەر سێ نەوعەکەی تیابێ؟ ئیسا حەیات صفەتی حەیات یەک ثبوتیە ئەمە لەولاوە لەولاشۆ سەمعی عەقلیە لەم لایشەوە ذاتیە معلومە ئەوە ئیتر طبعا صفاتەکان هەمووی ئەتوانی ئەوە هەر ئەبێ لە یەکێکیان ئیسا هەر صفەتێ بێنی لەمەیانە بەر یەکیەکەوێت لەویانە بەر یەکێکیەکەوێت لەمەشیانە بەر یەکێکیەکەوێت. تمام مامۆستا سۆران. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين.